واتە ڕۆژی خۆشەویستی، ڕۆژی عەشق و شیعر و ژن و ئازادی، ڕۆژی یەکترناسین بۆ دەستپێکردنێکی نوێ لە پەیوەندی کۆمەڵایەتی و شارستانیە لێرە بێیان لەوێ. ڤاڵانتاین گوڵێکی سوور بۆ خۆشەویست و باوەشێک لە هەتاو و ماچێک لە کانیاوی ناو دەمی ئازیز. ژیان بە بێ خۆشەویستی قاقڕە و بیابان نەک هەر ئەوەندە. بەلای منەوە ئەوە هەر خۆشەویستییە کە مرۆڤایەتی جوان کردووە. هەر هێزی گەورەی خۆشەویستیشە کە تاریکی و نادادپەری و دادپەروەری و غەدر ڕائەماڵێ و لە جێی ئەوان لە جێی ڕق و کینە باخچەیەک گوڵ لە لێبوردەیی و ئاشتی و گونجاندن لە ڕۆحمانا ئەڕوێنێ. لەم ڕۆژەدا سەر لە نوێ سەر لە نوێ لە دڵمانا کانیاوی خۆشەویستی ئەتەقێتەوە و سەر لە نوێ سەرزەمین بە ماچی دڵداران ئەبوژێتەوە. ڕۆژی ڤاڵانتاین ڕۆژی هەموومانە. ڤاڵانتاین نە سنوور بۆ تەمەن ئەکێشێ و نە سنوور بۆ ڕەنگ و ڕەگەز. ڕۆژی عەشق ڕۆژی جوانترین وشەیە. ڕۆژی بێگەردترین تێکەڵاو بوونە. ڕۆژێکە هەر پێنج قاڕڕەکەی جیهان ئەکا بە ئەڵقەیەک و ئەڵقەیش ئەکاتە پەنجەی خۆشەویستی. لەم ڕۆژە ناسکەدا ماچ و سڵاوم بۆ هەموو کچ و کوڕە گەنجەکانی وڵاتەکەم بۆ ئازادی و یەکسانی با هەموومان ڤاڵنتاینی خۆشەویستی بکەین بە گوڵ و شعر و مۆسیقا و دەستاو دەست بیدەین بە یەکتری. ئەم دوو پارچە شعرەش کە لە کاتی خۆیان نووسیومن هەر بۆ ڤاڵانتاین پێشکەشتان یەکەم. ڤاڵانتاین کەژاوەیەک لە گەواڵەی هەوری سپی پەنجەرەکەی لە گوڵەباخ بە پوولەکەی گوڵەستێرە جریوەدار پۆلەماچێ لە فڕینی ناو ساماڵا و دوو دڵاریش جووتێ شعری نێرە و مێیەن جاربەجارێ سەر و ملی ئاوناوی لە شەبەنگێکی مۆرەوە دێننە دەرێ. ڤاڵنتاین وەختێ کە دێ بەرچنەیەک پڕ پەپوولە لەسەر شانی، دووسێ گزنگ بە دەستێوە، مانگەشەوێ لە ناو قژیا، کانیاوێ لە باوەشیا، کاتێ کە ڕۆی و تێپەڕیش ئەو لە دوای خۆی هەتا نەورۆز بۆنی مێخەک و گۆرانی لە ناومانا بەجێ دێڵێ. لەم ڕۆژەدا هەرچی ڕەنگی گوڕی ترە جلەکانیان دائەکەنن، خۆیان لە سوور هەڵئەکێشن. لەبەر خاتری چاوەکانی ڤاڵانتاین هەموو ئەبن بە دار هەنار. لەم یادەدا کە دەم و لێوی عاشقان تێکەڵ بە یەکتری ئەبن لە هەزار لاوە دوو ئاوان گوڵاڵەی ماچ ئەدەن بە دەم شەپۆلەوە لەگەڵ بادا سەر هەڵەگرن لە یەک ڕۆژا شوبات ئەبێ بە نیسان و شەختە هەڵاڵە ئەگرێت و تەرزەش خۆی ئەکا بە یاقووت. بۆ ئێوارەیش لە ژوورێکی ئێسکسووکی ڕەنگ پەمەیی سەر چنارە لەسەر مێزێکی نارنجی کە نمە نمەی مۆسیقا بە هێواشی لێمان بدا هەر ئەو خۆم ئەچینە ناو خەونێکەوە کەسک کەسک بێ کۆتایی ئەم قەڵەمەیش. کە ئەم شعرەم پێ نووسیوە لە نێوانی هەردووکمانە دا ئەگیرسێ و ئەبێ بە مۆم. شاری دووەم شەوێ لە ڤاڵانتایدا چاوساغێک و نابینایەک دوو عاشق بوون لە ژوورێکا شەوێک پێکەوە مانەوە نەشیان زانی بۆ بەیانی ئەشیان زانی بۆ بەیانی کەژاوەکەی ڤاڵنتاین ئەگاتە جێ چاوساغێک و نابینایەک دوو عاشق بوون لە ژوورێکا شەوێک پێکەوە مانەوە ئەشیان زانی بۆ بەیانی کەژاوەکەی ڤاڵنتاین ئەگاتە جێ چاوساغەکە بۆ یارەکەی تا درەنگان لە کاغەزی ڕەنگاوڕەنگ و پارچە نایلۆن گوڵی دەستکردی دروست کرد. نابیناکەش دانیشتبوو، بیری لە گوڵ و دەستگیران ئەکردەوە، بەڵام نەیئەزانی چ بکا. چاوساغەکە ماندوو بوو نووست. نابیناکەیش بەرەبەیان چووە دەرێ و لە باخچەکەی دراوسێیان لە ڕێی بۆن و بەرامەوە چەپکێ گوڵی تازە تازەی ئاونگاوی چنی و پێچای لە دڕیەوە و ئەوسا بردی بۆ یارەکەی.